ڕێبوارکەریم وەلی یەکێک لە نووسەرە دیارەکانی پارتی دیموکراتی کوردستان و نزیک لە نێچیروان بارزانی لە باسی کۆنگرەی یەکێتیدا وتارێکی نووسی بوو. ئەو لە وتارەکەیدا بەڕوونی ئەوەی نەشاردبوویەوە کە ئیدی سەردەمێکی نوێیە بۆ یەکێتی. ئەو گرەوانەی کران بۆ نەبەستنی کۆنگرەی یەکێتی پوچڵ کرانەوە. ئەڵێت ئەو دیفاکتۆیی کە دوای نەمانی تاڵەبانی لە ناوخۆی یەکێتیدا لە ڕووی هێز و دەسەڵاتەوە هاتە ئاراوە لە ڕێگەی کۆنگرەوە شەرعیەت وەرەگرێت. گرنگ ئەوەیە لاهور لە هەر پۆست و پێگەیەکدا بێت سیاسەت و دوورنمای ستراتیژی یەکێتی دیاریەکە. دۆستەکانیشی لە دەرەوە لە پێگەی ئەو تێگەیشتون و دەمێکەوە بەرهێنانیان لەسەر کردووە. ئەو وتارە کە تەنها وتارێکی ئاسایی و شیکردنەوەیەک نەبوو، بەڵکو پەیامێکی نێچیروان بارزانی جێگری سەرۆکی پارتی دیموکرات و سەرۆکی هەرێمی کوردستان بوو بۆ مەسعود بارزانی کە ئیدی ئەوان مامەڵە لەگەڵ لاهور شەڕجەنگی ئەکەن وەک کەسی براوەی ناو کۆنگرەی یەکێتی. وەک چۆن پێشتر وە بەرهێنانیان لەسەر کردووە، ئێستا کاتی ئەوەیە وەکو کەسی بەهێز و خاوەن نفوذی باڵا مامەڵەی لەگەڵ بکەن. ئەگەرچی لە ماوەی ڕابردوو زۆرترین شکستیان لەسەر دەستی ئەو خواردووە و نەک دۆستی پارتی نەبووە لە ناو یەکێتیدا، بەڵکو زیانی زۆری لە پارتی و ستراتیژیە و حزبە داوە لە ناو یەکێتی و دەرەوەی حزبەکەشدا. ئەم دۆخە بۆ مەسعود بارزانی وەکو ئیفلاسی سیاسی وایە، چونکە ساڵانێک کە مەسعود بارزانی ملوێنەها دۆلار خەرجەکات بۆ بێهێزکردنی پێگەی لاهور شێخجەنگی. ئەمە بەڕوونی بە ڕاگەیاندنی باڵەکەی مەسعود بارزانیەوە دیارە. تەنانەت ئێستا کە تەنها چەند ساتێکی کەمی ماوە بۆ کۆنگرە وەکو دواهەمین تیری نائومێدی، ڕاگەیاندنەکەی تیرەکانی ئەهاوێت هەرچەندە لێیان ڕوونە ئامانج ناپێکن، دۆخەکە بە شکست بۆ مەسعود بارزانی کۆتایی هاتووە. لەبارەی کۆنگرەی یەکێتیەوە هەموو پارتی گەیشتوونەتە و بڕوایەی کە لاهور شێخجەنگی کەسی براوەی ناو کۆنگرە بێت. ئەوەش ڕوونە ئەگەر لاهور شێخجەنگی لە هەر پۆست و پلەیەکدا بێت ئەو وەکو کەسی خاوەن نفوذی باڵا و بڕیاردەری یەکەمە بێت. بۆیە ئێستا نێچیروان بارزانی وەکو سەرۆکی هەرێم و جێگری سەرۆکی پارتی کە باڵاترین دەسەڵاتی حزبی و دەوڵەتی بەدەستەوەیە، ڕای وایە پێویستە مامەڵە لەگەڵ لاهور شێخجەنگی بکرێت، چونکە بەبێ مامەڵەکردن لەگەڵ ئەو کە براوە و خاوەن نفوذی کۆنگرەیە، مامەڵە لەگەڵ هەر کەسێکی یەکێتی بکەن بگەنە هەر بڕیارێک سەرکەوتوو نابن لە مامەڵەکردن لە ستافی نوێی یەکێتی. بەڵام مەسعود بارزانی بە تەواوی دژی ئەو بۆچوونەیە و بڕوای وایە نابێت مامەڵە لەگەڵ لاهور شێخجەنگی بکرێت، چونکە ساڵانێکی زۆرە ئەوان وەبەرهێنانیان دژی ئەم ساتەی ئێستا کردووە کە لاهور شێخجەنگی تێدایە و براوەی یاریەکەیە. چونکە لاهور شێخجەنگی کە بەربەستی سەرەکی بووە لەبەردەم کەوتنی زۆنی سەوز و یەکێتی و وێرانکردنی سەرباز و هێزی سیاسی و ئابووری و مرۆیی یەکێتی، بە سەرکەوتنی لە کۆنگرەدا هەڵکردنی ئاڵای سپی مەسعود بارزانیە بەرامبەر لاهور شێخجەنگی و ڕاگەیاندنی شکستە. بۆیە ناکرێت ئەو شکستە ڕابگەیەندێت. پارتی چی لێ دیارە؟ گرەوی پارتی و ڕوونتر مەسعود بارزانی ئەوە بوو هەموو هێزی خۆیان بەکاربێنن بۆ ئەوەی دەستکاری ئەنجامی هەڵبژاردنی کۆمیتەکانی یەکێتی بکەن و نفوذی ئەو سەرکردانە بەهێز بکەن کە لە پارتیەوە نزیک. بەڵام بەهۆی ئامادەکاریەکانی ناوخۆی یەکێتیەوە ڕێگە نەدرا ئەو خواستەی مەسعود بارزانی بهێنرێتە دی. بۆیە ئەوانەی لە هەڵبژاردنی کۆمیتەکان دەرچوون لە ئەنگری سەرکردە گەنجەکان بە تایبەت لاهور شێخجەنگی بوون. ئەو دۆخە بۆ پاراستن و پارتی و مەسعود بارزانی شۆکێکی گەورە بوو. ئەوکات لە کۆنفرانسی مەڵبەندەکان ویستیان بە تێکدان و دواخستنی کۆنگرە یەکێتی هەمان کار بکەن، بەڵام لەوێش تووشی شکست هاتن و کۆنگرە کەوتە سەر پێ و زۆرترین کادری گەنجی بەرەو سەرکردایەتی ئاراستە کرد. ئێستا ئەوانەی بوونەتە ئەندامی کۆنگرە خوێنێکی تازەن و زۆرینەیان لە ئەنگری لاهور شێخجەنگیت خواستیانە ئەو وەکو سەرکردە و هێمای باڵا لە ناو یەکێتی دەربکەوێت. پارتی بەگشتی بە تایبەت مەسعود بارزانی ئەوەیان بۆ دەرکەوتووە. لاهور شێخجەنگی براوەی کۆنگرەی یەکێتیە، تەنانەت ئەگەر خۆی خواستی هەبێت لەسەر ئەوەی
که ببیت سکرتیر اتوانید بای دلنیابو نتولوی لاینده دا بشی هر گورو کاریگری بر یاری یکیتی اکویت لای لاهور شق جنگی بای پارتی اوی لی دیاریه ببی لاهور شق جنگی نتوانن هیز ریکوتن یان لی تگیشتنی که تواو واقعیانه لگل یکیتی هبید نیچیروان بارزانی برونی لو پرسه گیشتو او ایوید معاملی لگل بکن بلام مسور بارزانی که لماوی ده سالی رابردو زارترین پارو سرچاوی حوالگری و مرویی دشی لاهور شق جنگی بکار یه ناو ازانید شکستی یه ناو و نتوانید دن بشکستکی در بنید یکیتی نوی چون بید؟ یکیتی نوی زارترین گنجو خوان بریارو خوینی نوی لخوا گرید یکیتی نوی پاش کویتی قبول نکاتو پشکی راستقینی خوی لکردستان بید ام یکیتی با پارتی زار قرصه بید بتواند وکو جاران معاملی لگل بکاتو با توقیتی خوی میلکی بسور ریند بای پارتی و بالی مسور برزانی به همو جاره گوله داد لانی کمی بشک لو سر کرده اتیکانه یکیتی سر بخاد تا وکو لبریاردن لگل یکیتی بتوانند کاری گری لسر یکیتی درست کن بلام اگره چی بهیزه کانگرم خواسته پارتی توشی شکسته کد نیچیروان برزانی لو تیگیشتوه بلام مسور برزانی نایوید تیبگد.